دووبارە سڵاو لە ڤیدیۆی چوارەمدا باس لە داینامیکردنی بەشی بەڕێبەرایەتی دەکەین هەتا ڕێکخستنێکی گشتی و گۆڕینی پارەکان لە HTML بۆ PHP وەک چۆن لە پەڕەی سەرەتا باسمان کرد و ڕێکخستنێکی گشتیمان بۆ کرد بۆ ئەوەی خۆمان بە دوور بگرین لە کۆدی دووبارە و ئاسانکاری بۆ ئیشەکەمان بکەین لە بەڕێبەرایەتیش بە هەمان شێواز دێین ئەم پەڕانە دروست دەکەینەوەتە بەشی سەرەوە جیا دەکەینەوە هێدر و بەشی خوارەوەش بە هەمان شێواز کە لێرە بەشی سەرەوە مینۆکی لە دەستەچەپە مینۆکش دەگرێتە خۆی و بەشی خوارەوە کاتەنیە وەک نووسراوە کۆپیرایتەکە مان دەبێت بە بەشی فوتەر بەڵێ گەر لێرە بە هەمان شێواز فۆڵدەرێک دروست بکەین ink.php ببورن هەر ink نەک ink.php ئینك لێرە فایلێک دروست بکەین header.php و بە هەمان شێواز فوتر بەڵێ یەکەم شت ئەگەر پەڕەی سەرەتاکە ئیندێکسەکە بکەین لێرە ئەمە ڕینەیەک دەکەین index.html دەکەین بە index.php و وەک چۆن لەوێ باسمان کرد لێرەش پێویستە ئەو بەشانەی کە دووبارە دەبێتەوە بە هەمان شێواز بانگی بکەینەوە وەک دەبینین لێرە ئەمە هەمووی بەشی سەرەتایە بەشی سەرەوەیەتی بەڵێ دوای ئەوەی کە پەڕەکەمان لە index.html کرد بە index.php دێین بە هەمان شێوازی پەڕەکانی تر لێرە دیاری دەکەین کە ئەمەی بەشی سەرەوەیە وەزائیدن مینۆکە دەستەچەپ کە لە هەموو پەڕەکان دووبارەیە هەڵانە بم تاوەکو ئەم مەینە هەوە ئەگەر تێستیشی بکەین ئێستا ویست ڕێینەوە بچین لەوێ ڕیفرێشە بکەین تەبان شکلەکەی تێک دەچێت هیچ بەڵام بۆ ئەوەی لەی دڵنیە بمەوە هەر ببورن index.html-ش نابێت چکە index.php-ە ئەگەر سەیر بکەین بەڵێ وەک دەبینین تەواوە بەشی سەرەوەی هەموو لابرد دێین لێرە پێستی دەکەین بە هەمان شێواز ئەوەی لەوێ لامان برد لێرە دایدەنێینەوە بۆی لە هەموو پەڕەکان بانگی بکەینەوە لێرە چۆن پێشووتر ئینکلود header.php مان هەبوو بە هەمان شێواز لێرەش ئینکلودی دەکەینەوە ئەگەر ئەمە بکەین بە php بۆی کۆدەکە جوانتر دەرکەوێت بەڵێ لە خواریشەوە بە هەمان شێواز کە ئەم فوتەرە تاوەکو مەینەکەیە لێرەش لێرە پێستی دەکەینەوە لە فوتەر و بە هەمان شێواز لێرەش مانگی دەکەینەوە ئەمە بکەین بە footer.php ئەگەر ڕیفرێشە بکەین وەک دەبینین تەواو کامل و بێ مشکلەیە پێویستە پەڕەکانی تریش بەم شێوازە لێ بکەین بەڵام بۆ ئەوەی زۆر ڤیدیۆکە درێژ نەبێتەوە من تەنیا پەڕەی کاتەگۆریش دەکەم کاتەگۆری پەڕەکانی تر بۆ خۆتان دەتوانن بکەین وەک لێرە دەبینن هەمووی تا مەین دەسڕینەوە لێرەش بانگی پەڕەکە دەکەینەوە header.php وەک دەبینن لێرە پێویستە بینووسینەوە وەزائیدن لە خواریشەوە ئەمەندە دەسڕینەوە لێکێن بە footer.php باقی پەڕەکانی تریش هەر بەم شێوازەیە هەوڵ بدەن بۆ خۆتان پەڕەکانی کە تەمەن ئەوەش دەبێت بیکەینە بە .php ناوەکەی پەڕەکانی سری products و settings و sign-in و sign-in پێویست ناکە sign-in چکە هیچ ڕەبتێکی نیە بە پەڕەکانی کە بەخۆی سەربەخۆیە هەر sign-in تەنیا دەیکەین بە sign-in.php کە ئەمە شێوازەکەی تێکەڵە چکە دیزاینەکەم داونلۆد کردبوو دواتر لای ئێوەش تەمان ئەگەر ئەوەی ئەو قاڵبەی داونلۆد کردوێ دەبێ بەو شێوازە بێ دواتر ڕوونی دەکەمەوە کە چۆن چۆنیە واتە چۆن کۆدەکان وەک شێوەی ئاسایی لێ بکەین و بەم شێوازە نەمێنێت ئەگەر هەر ئێستا ڕوونی بکەمەوە باشتریشە بۆ ئەوی دواتر لە فکرمان نەچێتەوە وێبسایتێکمان هەیە بە ناوی unminifier.php ئیشی ئەمە چییە خۆی وەک دەبینین ئێمە لێرە کۆدەکان ئەوە تێکەڵ کراوە
شكون من راسه وخلص سايتك ورم قلتو تو لاي ايش اوي او قلبي داون نوت كربي بمشي وازي اللي ركو داك بيز داكين ان ميني فايل يددين راسه خوش كلا كمان بو جوان داكاتو بو شي بو بتوانين با اسانتر ايشي لسركين وقت بينين اسا ما كيشي نما و باركاني تريش سيتينجز و برودكتس و يوزرز او كاتا ايو بيوستا بشي سرو بشي خوارو بصرنو باركان بانكنو اما سبارت بم ويب سايتا كدواتر اللينكا كي لا ديسكريبشن كدا دانيا بلام يكشتيتر بو اوي اگر سودي هبه بو ايو امن بو خم سودم ليا بينيوا ام چون بلين ام بشا ام پروگراما من دام بزاندوا و سودي زورم ليا بينيوا اشي چيا بو ماوي كي زور كودکانت حال دقري وات اوي كوپيت كرتو هرشتي كوپي بكي اما نای برنامه که dikito.php dikito یاشتی کیوایا اما ایکونه که ایتی وگده بینن لیره که با خود دواتر دتوانی ریخس نی باب که هرچند کودیک بتوید دتوانی لم برنامه ده خز نیب که وزایدن من بنونه ایسا شیفتو دوگمه که تر لیده دم راست خود دیتا پیش ماه هر کدی که گریمان پیشتر بکارم هنام ببلمونم include چون که پیشتر کپیم کرده بو بیویسی ندکر دوباره مینوس ما ایوش اگر ویستن دتوانن سودی لیور بگرن ناوکش زور لیبل نیان این بلام اگر دیتو یا بلا دیتو کلیپ بورد بله وقت بین لیره دتوانن داونلودی کن ل وبسایتی فرمیوا که براستی من وقتم زوری هاو کاری کردم ایوش دتوانن سودی لیورگرن انشالله ل ویدیو کانی دهاتو دین ولاتان.